ئەم کاتەتان باش بەڕێزان، لە پۆدکاستێکی دیکەی ڤیم پۆدکاست لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست تاوتوێی بابەتێکەکەین کە هەر پەیوەستە بەو دۆخەی کە ئێستا لە کۆتاییەکانی مانگی یەکی ساڵی 2026 تێیاژین، کە ئەویش بارودۆخی ڕۆژاڤا و سووریایە و ئەو هەڕەشە و مەترسی و ئاڵنگاریانەیە کە ڕووبەڕووی کوردانی ئەو بەشێکی کوردستان لە ڕۆژاڤا بووەتەوە. سووریا بۆ ئێمە وەک زۆر بابەتی تر نەناسراوە، یانی ڕاستەکەی ئێمە وەکو کورد نەتەوەیەک، گەلێک، میللەتێکین کە زۆر کەم دەرەوەی خۆمان ئەناسین. بۆ جیهانیش تا ئەندازەیەکی زۆر هەتاوەکو کەوتنی یاخود هەتاوەکو ئەوی پێی ئەڵێن بەهاری عەرەبی و دەرکەوتنی هێزە جیاوازەکان، سووریا زۆر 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 ئەو ناسراوە نەبوو. بەڵام دواتر یانی توێژینەوە و فۆکەسێکی زۆر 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 خرایە سەر ئەم وڵاتە و ڕۆشن کرایەوە لایەنە جیاوازەکانی هی مێژووی، هێزە سیاسیەکانی، ژیانی کۆمەڵایەتی، پێکهاتە جوگرافیەکەی، زۆر شتی تری تیایە کە پێم وابێ لە میدیاکانە ئێمە بەر هەندێک لەو ڕۆشنکردنەوە لەو زانیارانە کەوتوین. بەڵام بۆ ئێمەی کورد ئەوێ بە کورد و بە مێژوو بە خاک و بە زۆر شتی تریەوە بۆ ئێمە نەناسراوە، بۆ ڕاستی جێگای ئەو بایەخە نەبوو، ئێمە ئەوەندەی کە کوردستانی ڕۆژهەڵات و کوردستانی باکوورمان ناسیوە و ئاگادار بوون ئەویش بەو ناسینە سنووردارەوە ئەوەندە ئاگاداری کوردستانی هی ڕۆژاڤا و ئەوی کە پێوترە کوردستانی سووریا ئاگادار نەبووین. لەم ئەڵقەی هی پۆدکاستەکەمانە دیسانەوە بابەتی ڕۆژاڤای کوردستان وەکو بابەتێک لە پۆدکاستەکە تاوتوێکەین لە نێوان مێژووی زۆر کۆن، مێژووی ناوەڕاست و مێژووی تازە هەتاگا بە لایەنە سیاسی و ستراتیژی و هەروەها هەندێک پێشبینیش حتا بۆ داهاتوو لەم پۆدکاستەیە لەگەڵ بەڕێز و خۆشەویست کاک سۆران حەمەڕەش تاوتوێکەین. کاک سۆران گیان بەخێر بیت. زۆر سپاس کاک زۆر سپاس بۆ ئامادەبوونت لێرە. بەڕێزیت خۆشحاڵم. پێم وابێ زیادەڕەوی نییە گەر بڵێم ئێمە وەکو نەتەوەیەک ڕەنگە شتێکی ئاساییش بێ کە زۆر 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 کەم زانیاریمان هەم لەسەر خۆمان هەم لەسەر دەرەوە هەیە. بە تایبەتی لەسەر خۆمان ڕەنگە ئەو زانیارەشی کە هەمانە زانیاری شێواو و تەمومژاوی و ڕەنگە زانیاری گەلێک بن کە خۆمان بەرەمان نێنابێ. تا چەند موافقی؟ کە ئەو پرسیارەکەی موسڕکە بە لەشمایە هەر بە دڵ پێ دەڵێم، چونکە یەک هەستی یەک هەستم تایە کە ئێمە چەنە کەمتەرخەمین بەرامبەر خۆمان، بەرامبەر خاکەکەمان. ئێمە زانی وەکو چی وایە، وەکو وایە باو باپیرانی تۆ خاکێکی گەورەیان بۆ تۆ بەجێهێشتووە، هی تۆیە و یانی تاپۆی هی ئێوەیە، بەڵام سەرقاڵ بووین نامەیەکیان بۆ تۆ بەجێ نەهێشتووە کە ئەمە خاکی تۆیە. ئێستا ئەمانەی دەوروبەر بە بەڵگەنامەیەکی درۆیی و هاتوون ئەڵێ خاکی ئێمەیە. ڕۆژانێک لە تارانەوە هەتاوەکو ئازربایجان، بەشی گەورەی دەوڵەتی ئازربایجان، نەک ئازربایجانی ناو ئێران، باشە، هەتا ئەسفەهان، ئنجا ئەوە هەتا سەر دەریای ڕەش، باشە، هەتا سەر دەریای سپی، ئەمە هەمووی بە من یەک شتێک بە هین ناڵێم بە خەیاڵە، بەشی گەورەی سووریا هەتا دیمەشق، ئەمانە کوردی تیا قسە کراوە وەکوو زمانی ڕەسەن. بەڵام ئێمە بەڕاستی نەک کەمتەرخەم بووین، هەر زۆر کەمتەرخەمین. یانی ئێمە یعنی تۆ لە کاڵی کوردستان ئەبێ بە مناڵی بڵین ئێمە نە لە خوێندنگا کردومانە نە لە ئاستی debate مان دروست کردوە. debate ی ئێمە کێین؟ یعنی خۆناسین. یعنی تۆ نەتەوەیەک ناتوانێ نەتەوە بێ گەر خۆی نەناسێ. ئێمە ناتوانین ئەمڕۆ بە کوردێ بڵێ لە ئاستی ئەکادیمیا تۆ کێیت؟ ناتوانێ وەڵامی هەبێ. ئەمە بۆشاییەکی گەورەی تیایە لە ناسنامەی کورد بوونا، لە کەسایەتی کوردە. چۆن بەرامبەر کەسێک کە پێ دەڵێ تۆ دوێنێ هاتوویتە ئەم وڵاتە. بوایە هەموو مناڵێکمان چەکدار کردایە بە زانیاری. ئەمڕۆ کە کەناڵێکی وەکو جەزیرە بەردەوام فیلم دەرەکا، فیلمی درۆینە کە کورد میوانە لەو خاکە، ئێمە بەرامبەرەمە کاری ڕوونی باشمان نەکردووە کە یەکەم جار بە خۆمان بڵین، چونکە زۆر گرنگە بە خۆ بڵێ کێی، دواتر بە جیهان بڵێ کێی. ئەمە زۆر گرنگە. بەڵام بڕوا بکە ئێستا من ئەگەڕێم فیلمێک نییە بە ئینگلیزی کورد دەری کردبێ بڵێ کورد کێ. ئەمە کارەساتە. یعنی ئەتوانرێ بکرێ، یعنی ئەتوانێ شتی زۆر باشیش بکرێ. تۆ نەتەوەیەکی یەکەم زمانی نووسراوی سەرگۆی زەوی هی تۆیە. یەکەم کشتوکاڵ ئەمانە هەمووی بە بەڵگەنامای بینیت. یعنی بڕواکەی کاک یاسین تۆزانی نەخشەی کوردستان لەگەڵ نەخشەی یەکەم جوتیاری جیهانی ئەمە تیمی عالەمی هاتووە نەخشەی یەکەم جوتیاری کردووە لە بابەتەکان دوورەکە و مهندەجار بەڵام گرنگە نەخشەی هاتوون تیمێکی عالەمی باسی کورد کە وشەی کورد نازان ئیشیان چیە تێبگەن چۆن یەکەم جوتیار لەسەر گۆی زەوی دروست بووە نەخشەیەکیان کردووە نەخشەکە زۆر بەقوەتە نەخشەکە هەتا چۆر هەتا کەنداوە ڕە باشە هەتا دەریا ئەین هاوش ئینجا پەڵەکەی خوراسان ئەوەی کوردانی خوراسان باشە ئەڵێ ئێلۆ نەخشەی کوردستانی خەیتە سەر تیمێکی تریش هەیە عەرەبن لە میسر لە 47 تا نەخشەیەکیان کردووە کورد لە کوێژی ئێستا ئەم دوو نەخشە بخەرە سەر یەک من لە سیمینارەکانما لە عالەما کە ئیکەم ئەڵێم وەرە سەیر کەی کاکە خۆ مە کورد نین هیچیان کورد نەیکردووی خەیتە سەر یەک یەکەم جوتیاری گۆی زەوی تۆیت جا کورد ئەمەی وتووە لە ڕابردووە جا ئەمەیە ئێمە ئێمە کەم خەن تەرخەمیەکی کەممانێ بەڵام ئێمە ئەم بەرنامەیە بۆ نەهاتوین هەر باسی کەم تەرخەمی ئێمە باسی ئەوەکەین کە ئەبێ ئەو ڕۆحە چۆن زیندوو کەین. ئێمە لە لە قەڵەمڕەویەکی گەورە لە خاکێکی گەورە و بچووک کراوینەتەوە، تەنانەت ئێستا لەو بەشانەشا کە بە 100% خۆمان تیا ڕەسەنین، وەکو لەو فەترەی پێشوە باوکی ئەحم ئەم پیاوەی هی سووریا ئەحمەد شەرع ئەڵێ لە سووریا شتێک نییە بە ناوی کوردەوە ئەوانە کۆچەرن و لە شوێنی ترەوە هاتوون و ئەو کورد لە سووریا چیەکات بە تایبەتی لە کاتی شەڕی حەلەبا ئەم من لەگەڵ ینی بەداخەوە ینی ئەوی جێی داخە ینی لەگەڵ هەندێک دۆست و هاوڕێ و برادرە مناقەشەمانە کراڵێ کورد چیەکە لە حەلەب ئەوان چیەکەن لێ پێم وت ئەی عەرەب چیەکە لە حەلەب یعنی ئەوان ینی ئێستا بۆ بە ینی بۆ بە مسلمادا عەرەب بڵێ بۆ بۆ شتێکی بڕاوە و قسە لێ نەکراوە کە ئەمانە هەمووی خاکی عەرەبین لە کاتێکا خۆتەزانی لە ڕووی مێژوویەوە دوورگەی عەرەبی دوورگەی عەرەبیش ئەویش تقریبا سعودیە و هەندێک کوەیت و هەندێک شوێنی تر ئەوە ئەوی تر هیچی هی نیە هەمووی هەمووی تەعریب کراوە یعنی کورد لە لەوێ چی ئەکا و ئەو وتەزایی کە ئەڵێ کورد لە حەلەب بۆ لە حەلەبە. بۆ لە حەلەبە خۆی ئەو داکۆکی بەڕێزیشی کردوە داکۆکیەکی کوردانەی پیرۆزە بەڵام بەداخەوە ئێمە داکۆکیەکی زانستیمان لە خۆمان نەکردوە یعنی زۆر گرنگە ئێمە بزانین کێ بووین لە وڵاتێک کە ئەمڕۆ پێڵێن سووریا وڵاتێ نییە لە مێژووە بەم نەخشەی کە ئەمڕۆی بینی نییە لە مێژووە. بە ناوی سوریاوە. ئەم نەخشەیە تازە دروستکراوە. لە لە دوای جەنگی جیهانی یەکەمەوە بە پێی بەرژەوەندی فەرەنسا ئەومانە و بەریتانیا و کۆمەڵێ بڵێین دانوستان و ئەم نەخشەیە دروستکرا. ئەو ناوچەیە پێی وتراوە شام وەکو وینە لوبنان و ئەمەی کە پێی ئەڵێن فەلەستین و ئەمانە هەمووی پێی وتراوە شام. بەڵام نەخشەیەکی ڕێکی هینی نەبووە بە گشتی تێگەیشتنێ هەیە لەسەری. ئێمە ئەگەر بگەرێینەوە بۆ بۆ پێش بڵێن ئیسلام و سەرەتا ئەو خاکەی ئەمڕۆ ئەو خەڵکانەی کوردی تیایە تەمەن کورد هەتا سەر دەریا هەیە یعنی ناوچەی لازقیە کە ئەمڕۆ عەلەویەکانی تیایە تەمەن عەلویانە بە دین و بە هەموو شتێ ئەگەڕێنەوە بۆ خۆمان ئەمە کورد یعنی ئەگەر سەیری کەی ئەو خەڵکانەی کە لەیا بوون پێشەوە میتانی باشە میتانی و لوڤی لەویا بوون ئەم دوو خەڵکەن خەڵکی ڕەسەنی ئەویان لوڤیەکان یەعنی خەفە دەخۆی من لە 2013 هینەکەیانم داناوە فەرهەنگی زمانەکەیان کوردی لوڤی ئەزانی چی کاک یاسین 3500 ساڵ لەمەو پێش بە زمانی هێرۆگلفی هێرۆگلفیەک لەسەر خاکی کوردستانە نووسراوە باشە تاتەی تایە ئاشەتی ینی ئاشتی ینی وشەی وا کوردی خۆشی تایە ئەمانە بۆ بۆ ئێ باسەکەم بۆی بزانی ئێمە چەنە خەڵکی ڕەسەنی کۆنین لەویا ئەمە ئەم ئەم سەریکانیە ئەم سەریکانی کە شەڕی تیا ئەو پایتەختی دەوڵەتی میتانیە باشە ئێمە دەقی میتانیم هەیە ئەسپ سواری کورد کوردیە کاکە یعنی کوردێک کوردێکی ئەمڕۆ لی تێگا کە کابرا بە کوردیەکی زۆر جوان نووسیوێتی 3500 ساڵ لەمەو پێش کۆنترین دەقی ڕاهێنانی ئەسپ بۆ ئەمانە پێڵم ئەم ناوچەیە میتانی بووە کە پێشیان ئەڵێن بڵین وەکو خەڵک هوری بوون وەکو حکومڕان میتانی بوون لەم ناوچانەی ئەوەی ئەمڕۆ کوردی تیایە و تەبعەن ئەمڕۆ بچووک کراوەتەوە. ئەمەی کە ئەڵێین بەشی سەرەوەی فورات زۆربەی بە دەست هورییەکانەوە بووە کە باو و باپیرانی ئێمەن. بەڵام ئەڵێی باشە ئەی کە باو و باپیرانی ئێمە بۆ دوای ئەوە نەبوون؟ سەیری کە ئەمە زۆر هەر خۆی لە قسەیەکیش هەیە لەسەر ئەوەی کە سووریا لە خوریاوە هاتووە یا سووریان لە خۆری لە خورییەکانەوە هوری و ئەوە تا ئەو ناوە بەس بە سووریا بەکار هاتووە بەڵام ئەوروپیەکان دایان هێنایەوە ینی ئەمە چۆن بوو لوفیەکان بەکاریان هێناوە وەکو وەکو نووسین بەڵام بڵێ کام خاکە بزە ڕوون نییە دوایی یۆنانەکان بەکاریانە ئەمە ڕوانگەی ئەوروپیە بۆ ئەو ئەو ناوچەیە ئینجا ئەمێ سەردەمی مادە پێ بڵێم لە ینی لە پێش ئیسلامە لە پێش ئیسلامە ینی پێشەوەی ئیسلام بە 100 ساڵێ 200 ساڵێ ئەو دێرە زوورەی کە تۆی بینی بۆ نمونە دێرە زوور بە. بە شوێنی سوپای مید لەیا هەبووە باشە لە ژێر فوراتەوە بە هەمان شێوە ئەمە لە لازقیە کە ئەمڕۆ لازقیە جەبەلەکراد نییە لە بەناوی مادەوە جا گۆڕانکاریە کرێ لە ئەوروپا ڕۆمەکان بە کوردیان وتووە ماد وشەی کورد بەکار نایەنن لە پڕ گۆڕانکاریەکە ڕووە کێ بۆمان مێژوونووسێکی ئەرمەنی بۆمان یەکلاکاتەوە کە باسی سەلاحەدین ناکا ئەڵێ دوای فاتمیەکان مادەکان میسریان گرتە دەست ئیسە پێیان ئەڵێن کورد ها ئەو گۆڕانکاری کە ئیتر وردە وردە مات نامێنێت لە لە فەرهەنگی یعنی بەکارهێنانە جا ئەوەیە کە هەچی بە مات بازەکرێت لە لە سووریای بڵێن پێش ئیسلامە ئێمەین جا ئەنجا با بێینە سەردەمی ئیسلام تۆ بڕۆ ئێستا بڕۆ پێش خەڵک وازانێ کورد سەردەمی سەلاحەدین ئاخر دیسانەوە بێ ئەو سەردەمانەش باس کەین لە شاری قودسا لە لە بڵێین لە لە مزگەوتەکەیا یەک پارچە مەڕمەڕی پێوەیە 109 ساڵ پێش سەلاحەدین ئەیوبی کە کورد لەیا شوێنی بۆ حاجیەکان داناوە باشە میری کورد یعنی میری کورد لە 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 کوردستانەوە هەتاوەکو نەکەر بڵین هەر سووریا هەتاوەکو میسر کاریگەری هەبووە یعنی کامەی پێ دەڵێم مەسەلەن یەکێکی وەکو مەسعودی لە ساڵی 900 کە باسی شوێنی کوردەکە شام یعنی ئەڵێ کوردەکان لە شامەوە هەتا تەبەن هەتا سەر دەریا ئەلعومەری ئەمانە هەمووی باسیەکەن و خاکی عەرەبیش مێژوو نووسی هەیە بۆ نمونە ئەستەخری هەیە یعقوبی هەیە یعقوبی ئەڵێ فورات ئیتر ئەمە سنووری خاکی عەرەبە فورات باشە یعنی لە ژێر دێرەزورومانەوە کە توانی لە نەخشەکەش ئەگەر سەیریکەی یعنی بینی لە ژێر ڕووبارەکەوە عەرەبی تیا ئێستا ئەمڕۆ عەرەب وا یعنی لەبەرەوەی سە ساڵە ئێمە چیرۆکی خۆمان نەگێڕاوەتەوە یعنی تۆ بەردەوام ئێستا میدیای عەرەبی چیرۆک ئەگێڕێتەوە بەڵام ئێمە چیرۆکمان نییە ئەبوایە سەد ڤیدیۆمان ڤیدیۆی زانستی بە بەڵگەوە داینەی وەرە کاکە ئەمە هەم بۆ خۆمان قەناعەت پێ بێنین هەم دوژمنەکەشمان بەڵام ئێستا ئەوان بەردەوام تەقەمان لێکەن تەقەی میدیاییمان لێکەن بەرامبەر ئەم تەقەکردنە ئێمە زانستێکی مێژوو زۆر گرنگە مێژوو تاپۆی تاپۆی ینی فەرمی خاچی تۆیە ئێمە سوودمان لێ وەرنەگرتووە بەداخەوە. کەواتە خۆی قسەکە بێ مین کرێتەوە قسەکە پرسیارەکە بێ عکس کرێتەوە بەڵێ. عەرەب چیەکە لەو ناو بەوان چیەکەن لەسەر جا من بەشی تریشم بۆ تەواو نەکری حەلەب زۆر من حەلەب نییە بڕوا بکە یعنی من باوکم زۆر خۆشویستوە لە ژیانما یعنی چکە و دایکیشم بە هەمان شێوە بەڵام ئەو یەکەم کەس کۆچی دوایی کرد یعنی بۆشایەکی گەورەی بەجێر لە ژیانما کە زیاد کوژرا ڕواقی وەکو وەکو ینی وەکو پرسە گریا ینی ببورە هینانی کە هەز هەز بۆ زۆڵماکەیت جا کە مێژوەکەش تێگەیت ئەوەنەی تر کاریگەری بێ ینی بۆ بۆ من هەفتەیە لە پرسا ئەوم پرسەیەکی نەک ڕایگەێنم بەڵام لە ماڵەوە دانیشم و نەمەزانی ینی ئەو بۆشە هەز بەو زوڵماکەی ینی تۆ ڕۆژی عەرەبم پێ بڵێ لە حەلەبە لە سەردەمی عەباسیەکە سەرەتا بۆ سەرەتا ماوەیەک خێلی عەرەبیان هێنایە تۆزێ دەسەڵاتیان نەبوو ئایا ئەکرێ دوای هزار ساڵ یەک ڕۆژ عەرەب حکومی نەکرد لە حەلەبە یەک ڕۆژ ئێ کاکە وەرە دەوەردا کورد بۆ نمونە 500 ساڵەوە پێش جومبڵاتەکان جانپۆڵادی ئیتر مێژووە پێیان ئەڵێن کورد من پێیان ناڵم باشە لە حکومیان کردووە لە سەرەتای سەدەی جان پۆڵاد ینی وازم جان پۆڵاد من نە کەسی کەسێ نکۆڵی لەمەی نییە لە عالەمە بەڵام خۆ پێ سەدەی بیستەم عەرەب لێیا بێ ئەی خۆ باشە ئەمە وڵاتی تۆ نییە ئەی بۆ قیاد ئەی بۆ سەرکردایەتی شۆڕش ناگەی بەرامبەر عوسمانی بەرامبەر بە شۆڕش کە لەویا کراوە ئەم لونانی کە تۆی بینی ئەمە دروزەکان تەبەن لە کتێبی لوبنانی کۆنا ناڵێ دروست ئومەرا دروزە لە کرات هەروە پێیان ئەڵێن ئەمە من نایڵم مێژونوسی لوبنانی ناکوردی ژەیڵێ کاکە ئەم ئەم نەخشەی لوبنانە ئەمە میری کوردی دروزی جیای کردۆتەوە هەر ئەو جیای کردەوە بەرامبەر عوسمانی وەستاوە شەڕی گەورەی کردووە یعنی ئەمە هەر ئێمەین ئەجا لە سەرەتای سەدەی بیستەما کە ئەم فەریدە دەر ئەترەشا بینی تەبن لەو بنەماڵەیە سوڵتانە ترەش سەرکردایەتی بڵێ شۆڕشی کرد بەرامبەر عوسمانی و دواتریش بەرامبەر فەرەنسیەکان ئەجا ئیبراهیم حەنانۆ حەلەبیە باشە کوردە دیسانەوە هەر یعنی کورد کورد خەڵکی سەرەکی و و بڵێین بە درێژایی مێژوو خەڵکی سەرەکی ئەوێ ئەو حەلەبە شوێنەوارەکەی ئەدە خۆ بێ شوێنەوارێکی عەرەبی تیا بێت دوو دوو لە بینا هەرە جوانەکانی کە یەکێکیان ئەو خانمە کردوێتی زەیفە خاتوون سوڵتانێکی ئەیوبی خانەقایەکی کوردانی بۆ کردووە لەو شارە لەگەڵ خوێندنگەیەک جوانترین بینای نەک هەر حەلەب هەموو سووریا ئێستا عەرەبێکی پێپەتی یەت کە یعنی کێت ئاوا یعنی تۆ لە شارێکە ئەتکوژێت بە مناڵ و ماڵ و مناڵ دەکوژێت و یعنی ئێمە ئەو نە هوشیار نین کە داکۆکی لە شەرعەتی هەروەکو مرۆ ئەگەر شاری تۆش نەبێ کە نەک شاری تۆ نیە تا دیمەشقیش ئەگەر ئێمە دەسەڵاتمان وە هی ئێمەیە بەڵام ئەڵێی چی ئەمڕۆ؟ یعنی ئەگەر کوردیش نەبی خۆ خۆ مرۆڤێکە لە شاری خۆی ئاژی کاکەەوە باو باپیرەی لێ بوو. ڕاست باشە یەکێک لەو دیاردانەی کە لە ڕۆژاڤا ئەیبینین و تا ئەندازەیەک لە باکووریش یانی هەر لە مێژووی کووردا هەر هەیە ینی ئەویش ئامادەگی بەهێزی ژنە لە کاروبارە سەرەکیەکانی هی ژیانی پی کۆمەڵاتی و ڕۆژانە ئەوانە یەکێک لەو کارانی کە کاروبارانی کە بەشداری تایە کاروباری جەنگی و ئەوەیەش وەکو شەڕڤان وەکو پێشمەرگە وەکو سەرباز یعنی ئەو دیاردەیە یانی خەڵک وای ئەز کە لە ڕۆژاڤایە لە بۆ نمونە لە باکوور لە گەریلای هی ژنمان بینی خەڵک وای زانی ئەوە دیاردەیە کە ڕەبتی بە فێمینیزم و بە دەرکەوت شەپۆلە جیاوازەکانی هی فێمینیزم و ئەمەوە هەیە بەڵام کە ئەچیت بە مێژووە ڕۆ ئەچی سێرەکە ئەو دیاردەی ڕەگێکی زۆر زۆر قوڵی لە مێژووی کوردا هەیە ئەو دیاردەی ئامادەگی ژن و شەڕڤانی کورد و یەکینەکانی پاراستنی ژنان و ئەوانە. قوڵاییە مێژوویەکەی چیە و بۆچی لە سووریا بەو شێوەیەیە ئێستا؟ کاک یاسین من زۆر جار یانی لەگەڵ هاوڕێم هەبووە فێمینیست بووە کە قسە کرا وتومە ئێمە ونبوونەکەمان وایە کورد دەچێ سوود لە فێمینیزمی ئەوروپی ئەگا بەڵام ئێمە بزووتنەوەیەکی ژنمان هەیە کوردی کوردی ڕەسەن کە تەمەنی هەزاران ساڵە تۆ زانی یەکەم ژنی شەڕکەر لەسەر گۆی زەوی هەتاوەکو ئەمڕۆ ناسرابێ یەکەم ژنی شەڕکەر ژنێکە لە کوێ حوکمی کردوە لە بەینی لای دەربەنی خان بۆ ئەو دیو بەرەو دیوی سەرپێڵی زاهوانە نەواری توم ئەمە سەرکردەیەکی سەربازی 10,000 کەس بووە لەوانەیە یەکێ بڵێ باشە داوە 3500 ساڵ 3800 ساڵ لەمەوبەر 3800 گوتی بووە باشە پەیوەندی بەمڕۆ چییە ڕۆژێک نییە لە مێژووە ڕۆژێک نییە لە مێژووە ژنی شەڕکەر لە کورد بڕابێ سەیرەکەی بۆنمونە لە سەردەمی مادەکانە تۆماری یۆنانی هەیە کە باسی چیەکە باسی ژنی شەڕکەرەکە کە ئەسکەندەر هاتووە پاشای کورت ئەتەرپاس ئەڵە سەژنی شەڕکەری کوهینیا بە هێزەکەی ناویچیە ئەسکەندەری مەسیدۆنی ئینجا دوایی بۆ نمونە تۆ کەسێکی وەکو خانزادەیە خانزاد سەرکردەی سەربازی بووە 400 ساڵەوە پێش یعنی 20 هزار سوپای هەبوو بە تۆمار هەیە ینی تۆماری ورد هەیە لەسەرەوەی کە چۆن ئەم ژنە سەرکردایەتی سوپای کردووە لە هەمووی خۆشتر جا هەندێک کەس لە ڕووی دینیەوە ئێوێ ئەمە ژنە بێ لە ماڵەوە بێ ئەی باشە ئەی زەیفە خاتون کە حەلەبی حکومە کرد خۆ ئەیوبیەکان موسڵمان نەبوون کە ژنەکەیان لێ حکومێ کرد جا لەوە خۆشتر ساڵی 1860 جەنگێ بێ لە بینی ڕوس و کە پێڵێن جەنگی قەرەم بڵین ئەوروپا لەگەڵ عوسمانیا یەکەگرێ هەر وەکو چۆن ئەمڕۆ میدیا میدیا سەرنجڕای وەختە میدیا وەختە چی بووە بە دەست وێنەیان کێشاوە و لە گۆڤار زیاتر هەبووەک لە ڕۆژنامەش لە زۆر وڵاتە لەوێن تیمی بڵێین ئەوروپیۆمانە 1960 ئۆمانە لە پڕ سێرەکەن ژنێک بە یەک سەر بڵین هەزار چەگاری پیاوە سەرکردایەتیانەکە لە پێشی پێشەوە فاتمە ڕەش تاوان تورک کردێتی بە قەرە فاتمە فاتمە ڕەش کێتە ناو ئەستەمبول هەموو ئەوروپا حەبەسێ ئەم ژنی ئەمە چییەنی جا پێڵێن ئەمەزۆنیان نازم بیستوتە لە بڵین لە مێژووی ئەفسانەی یۆنانیا باسی خەڵکیەکەن هەر لەو ناچانی کوردستانە ئەمەزۆنیەکانیان پێڵێن لەبەرەوە ئەوروپیەکان کە ئەڵێن فاتمە هەرڕێک قاپی فەرەنسیم هەیە ئێستا من وێنەی قاپەکە نووسراوە چی The Lioness of کوردستان شێرەژنی Lioness یعنی شێرەژنی کوردستان فاتمە ڕەش یعنی لە ئەوروپا چۆن ئەمڕۆ ها شەڕکەرمان بڵاو بۆ لە هەمان شتە یعنی مەلا مەحموودی بایەزیدی کە خۆی مەلا. لە شوێنێکا بینیم ئەڵێن وابزانم شاژنە ڤیکتۆریا شاژنە ڤیکتۆریا پێم وابێ یا شاژنە یەکێک لە شاژنەکانی تر ئەم بانگ یەکەن پێم وابێ هینیش یەکەن میدال وشتی ئێنێ نازانم ڕاستە ئەوەیە ئەوە لەوانەیە قسەکردن بەڵام پەرتوکی لەسەرە ینی بە قوڵی لەسەری نووسراوە من من بەرنامەی تایبەتم لەسەر یانی لە بەرنامەکانی خۆناسین ئەڵقەیەکم کردو لەسەر ژنی شەڕکەر مێژوەکەی چۆنە بە وردەکاری باسم کردووە بەڵام یعنی ڕۆژێک نییە ئێس بۆ نمونە کامە کابرای 1970 تە کوردستان ئەڵێ ژنیان شمشێر و هین شەڕکەرن شمشێر و ڕم وەکو پیاو بەکارێنن ئەمە من ناتوانانی هەمووی لێرا باسکەی یەک و دوان و سەد و تەنانەت مەلا مەحموودی بایەزیدی زۆر بە ڕوونی ئەمە کوردێکی مەلای ڕەسەن یەک کتێبی نووسە بە ناوی تەبەن بە کوردی ئەو ڕۆژە عادات لەکرات بە کرمانجی نووسویەتی لەسەروی هین چۆنە کە باسی نەریتەکانی کورد نەریتەکان شەڕکەری نەریتەکان ئەڵێ ژنی کورد سەری داناپۆشێ و تێکەڵی پیاوە بێ زۆر ئاسایی بەڵام بە شەرەف و بە کەرامەتن ئەمە کابرا مەلایە نووسویەتی ئەمە ڕاستی کلتوری تۆیە ئەمە کەلتوری تۆیە یانی تۆ تۆ کەلتورێکی جیاوازی لە عەرەب و ڕۆژێک نییە لە ڕۆژان ڕۆژێک نییە لە ڕۆژان ژنی. بتوامە ئەمەشم بیر نەچێ قانوننامەی عوسمانی لە شارەزوورە گۆڕانکاریان تیا کردووە ژنە توانێ بچێتە شوێنی باوکی لەبەر گوڵ ئەم ئەم خورماڵێک کە تۆی بینێ زای بە ناوی ناوە گوڵ عەنبەر خان گوڵ عەنبەر کە باوکی کۆچی دوایەکە ئەو حکومەکە لەبەرەوە لە لە سەردەمی عوسمانیا گۆڕانکاری کراوە لە یاسای عوسمانیا بۆ ئەوەی بیگونجێنن بۆ کورد یعنی ئەمەی تۆ تۆ ئەمەیت یعنی شەڕکەر ڕۆژێ لە کورد نەبڕاوە. بەڵێ ئەگەر بێینە سەر دۆخی ئێستا یعنی تۆزێ لە مێژوو داببڕین بینە سەر دۆخی ئێستا ئێمە تەبعەن ئەزمونێکی تا ئەندازەیەک دوور و درێژمان لەگەڵ ئەمریکا و لەگەڵ مامەڵی ئەمریکا هەیە تەبعەن لە سیاسەتا شتێک نیە بە ناوی بێوەفایی و سپڵەی و ئەم شتانە یانی تۆ ستراتیژی هەیە یانی مامەڵی لەگەڵ ئەکەیت و ئەو بەو عەقڵە عاتیفیە ناکرێ و پێشم وابێ بێ وردە وردە واز لەوە بێنی یانی تۆ ئەڵێ تا ئەم شوێنە لەگەڵتام و هەمووشمان ئەمانزانی ڕاستەکە یانی ئەمریکیەکان هیچ وعدێکیان بە کورد نایەوە بۆ نمونە تا سەر کورد بپارێزنەوە بۆ شەڕێک لەگەڵا بوون و ئەمانە ئەگەر تا دواتر لەگەڵ تا بمێن و تا ئەندازێک ڕەنگە هەر بەرژەوەندی بێ، ئەگەر بەرژەوەندیش نەبێ ڕەنگە هەستێکی ئینسانی و ئەوانە لە سەرکردەیەکایە لە کۆمەڵە کۆنگرێسمانە ئەمە بێڵێتەوە ئۆ هۆکاری ئەم تەحەولە تەحەولی سەیریش سەیریش نەبوو چونکە پێشتریش لە عەفرین و لە ئەوانە ینی مینا کرد لە نەوەیەکە هەر هێشتا دوو ڕۆژ بوو ڕاپەڕینمان کرد و ئەمریکا دەستی لە کورد بەرە لە بەرەوەی زانیان عێراقە بێ بە ساحەی تەراتێنی ئێران یەکسەر گڵۆپی سەوزیان بۆ ئەمریکا هەڵکردەوە خۆمان ئەزانین لە کۆڕۆکە هات بەسەرا ئەوە پێم وابێ گەر کۆڕۆکەشمان نەکرا بەڕاستی بەعسە تاوەکو 2003 لە کوردستانی شەر حوکمی کردووە ئەوە بەهەرحاڵ ئەم تەحەولە ئەم ئەمەی ئەم جارانی ئەمریکا یعنی تۆزێ چاوەڕێ نەکراو بوو یعنی بە تایبەتی کە ئەوەی ئێستا حکومی سووریاکە پێشتر لە ئەمریکا داواکراو بووە و مەسلەی ئاسایشی ئیسرائیل و ئەوانە دەوڵەتێک قوتەکەنەوە لە نزیک ئیسرائیلە کە زۆربەی زۆری عەرەبی سوننەی ئیسلامییە، یانی چۆن لەم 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 ڕووداوانە تێبگەین و بۆچی ئیسرائیل لەمە بێدەنگە و ئەمریکا بۆچی ئەم گڵۆپە سەوزە هەڵەکاوە بە ئاشکرا بە کورد دەڵێ ئیتر کۆتاییتان هاتووە ئۆ چۆن لەمە تێبگەین؟ خۆی ئەم کێشەیەکی یانی ئێمە بەڕاستی ئێمە سەرمان داخستووە خەریکی ململانێی ناوخۆیین زۆر بە قوڵی یانی وزەکەمان بۆ سەرف کردووە بەداخەوە تۆ کە بوونێکی کە کیانێکی ئەبێ خوێندنەوەی جیهانی بکەی ئەم کێشەیە ڕەهەندی جیاوازی هەیە ئەبێ ئاگادار بین لە ئەمریکا گۆڕانکاری ڕوویاوە گۆڕانکاری ڕوویاوە کە بزونتەوەیەکە مێگا ئەمە مێگا مەیک ئەمریکا گرەیت ئەگەن با ئەمریکا گەورە بکەینەوە ئەم بزوتنەوەی کە ترامپ سەرکردایەتیەکە ئەمە بڵین ئێستا جاران هینەکانی پێشینەی کارەکەی چییە ئەمریکا گوێ جیهان ئەمە زۆر یانی گۆڕانکاریی یانی گرنگە ئەوەیەوێ ئیتر بڵێ من گوێ نامە جیهان و ئەم بزوتنەوە ڕۆح و هەندێ ئەگەر بە درۆژ بێ هەندێ ینی پابندی ئەخلاقی هەبوو جاران ئەگەر تا ڕادێ ئەیان کرد مافی مرۆڤە بێ پارێزین ومانە هەرچەنە لە پشتیەوە بەرژەوەندی بابەتی سەرەکیە جا ئەم گۆڕانکاریە ڕوویاوە کە ئەم ترامپ ئەم جارە هەڵبژایە من شەوەکەی نەخەوتم ڕوا بکە ینی خەمم بوو تۆ ترامپ هەڵبژێرێت تۆ چکە ئەزانم ئەم ینی ترامپ کابرایەکە هیچ شتێک نازانێت ینی هەموو شتێک لە پارە ئەبینێ کەسێکی داناوە لەم کە ئەم تۆم باراک ئەم پیاوە زۆر ترسناکە ئەم پیاوە خۆی خۆی لەو پێش لە ئەمریکا لە دادگا بووە لە دادگا لە سەرەما کە لۆبی کردووە بۆ دەوڵەتی بێگانە خراوەتە دادگاوە باشە کابراایکی هێناوە بەرژەوەندی لەگەڵ قەتەرا هەیە بەرژەوەندی لە ینی بەرژەوەندی شخصی مادی هەیە یعنی ئەمە لە هیچ وڵاتێ ناکرێت لە وڵاتی ڕۆژئاوا ناکرێت بەڵام سەردەمی ترامپ هەموو شتێک گۆڕاوە ینی ئەمە هاتووە ئەم پیاوە ینی ڕێک تورک چی پێوتووە؟ تورک چی پێوتووە؟ ینی دانیشتووە من لەوەڵۆ ینی ئەگەر سەیرێکی بچیت بە ناو تویتەرەکەمان سەیرکەیت هێرشێکی زۆرەکەمە سەری لە تویتەر لە تویتەر کارێکی زۆرەکەین لەوێ منی کۆمەڵی خەڵک چکە ترسام ئەم پیاوە قسەکانی دیار بوو تەنانەت لە دژی فیدراڵی باشووریش چاکە زۆر ترسناکە جا ئەمەیە ئەم پیاوە هاتووە ڕێکەوتووە لەگەڵ کوێ لەگەڵ بڵین سعودیە لەگەڵ قەتەر لەگەڵ تورکیا لە بەرژەوەندی ئەم ئەمەی کە دروست بووە لە بەرژەوەندی ئەم سیانەیە تەنانەت ئیسرائیلی شێمالەکە ئیسرائیل کە چەنە نزیکە لە ئەمریکا ئەمە ترسی بۆ ئیسرائیل هەیە بەرامبەر ئەمە چی دروست بووە ئیسرائیل مصر ئیمارات یعنی جا بۆیە ئێمە بێت لەوە تێبگەین واز لەو ئەوەی عەتف و بۆچی ئەمڕۆ سعودیە دژی تۆیە بەرژەوەندی وایە 15 ساڵە میدیای سعودی داکۆکی لە تۆکە لە تۆی ناکە لە بەرژەوەندی خۆیەکە ئێمە ژەبێ لەو یاریە تێبگەین جا ئەمریکا ئەم گۆڕانکاریە تیا ڕوویاوە خەڵکانێ هەیە دۆستی تۆیە بەڵام. ترەمپ و بەرژەوەندیەکانی لەوە بەهێزترە. یعنی ئێستا من لینزی چەند ئەو لینزی گرێم کە کۆنگرسمانێکی زۆر چالاکە چەند جارێ تویتیە کردووە ئاکەین و ئاکەین کە ڕۆژی دوایی سێرمەکە بزانام چییە کە ها لای خۆمان بۆ ئەڵێ ڕادیۆیە سێرەکی زمانەکەی گۆڕاوە چونکە ئەچێتەوە بەر دیوارێکی گەورەی بەرژەوەندی ترەمپیەکان و ئەم ئەم کابرایەکەوێ ئەمانە هەمووی ینی ئەمەیە ینی کە ڕووی یاوە جا ئێمە بۆ زیاتر هەموو هەبوو تەوەن ئەم زەرەرە بەر زۆر کەسەکەوێ لە ناوچەکە بەڵام بەر ئێمە زیاترەکەی لەبەر ئێمە ئامادەکاریمان نەکردو ئێمە ڕۆژانە ژیاین بە هیچ شێوەیە گەر سەیری وڵاتەکەمان کەین زۆر لە پرۆژەکانمان ستراتیجی نییە یعنی پرۆژەکانمان ڕۆژانەیە یعنی ئێستا کاردانەوەشمان بەرامبەر ئەم گۆڕانکارییە کاردانەوەیەکی یعنی بڵین ڕاستەوخۆیە نەک ستراتیجی لەپڕ بە خۆمان زانی بەجێڵراوین لەبەر ئێمە هیچ لەم یاری کە لەم دو سێ ساڵە ترەمپ ئەیکا لێرە ئاگامان لێ نەبووە یعنی ئێمە یعنی تیمێکمان نەبووە کە سەیری ئەم کابرایە کە چیەکە کە چۆن کاریگەری لەسەر ئێمە سەیرەکەی یعنی گروپەکان چۆن گۆڕان ناوچەکە قەتەر کە دژی سعودیە بوو لە پڕ بوو بە نزیکترین ئێمە ئاگامان لەم نابێ نا بواە ئێمە یعنی بۆ ئەمە بۆ ناڵم خەریکی ئەو بین بەس دەرک بە هەڵی خۆمان بکەین ناکرێت چیتر ڕۆژانە بژین بۆی کیانێ بمێنێتەوە ئەبێ هەموو ڕۆژێ کار هەموو ڕۆژێ کار لەسەر بزانێ دوژمنەکەی کێیە نەتەوەکەی بەهێز کا یانی پێویستە بەم کارانەیە. بەڵێ ئەگەر سەیرێکی ئەم شەڕە بکەی ڕەهەندێکی ئەوەی لەسەر عەرز ڕوە شەڕێکە و لە پاڵیشا یانی پارالێڵ شەڕێک لە ناو تۆڕە کۆمەڵاتیەکانا بەڕێوەیە یانی شەڕێکی هیسیبرانیی گەورەش بەڕێوە یانی چۆن لەم شەڕە تێبگەین ئامادەگی ئێمە چۆنە ینی تا چەند ئاگاداری ئەو شتین کە ئەلگۆریزمی پێوترێ چۆن چۆن ئیش ینی ئایا توانامان هەیە ئیش لەسەر ئاراستەکردنی ئەلگۆریزمەکان یا دروستکردنی ئەلگۆریزمی تایبەت بە خۆمان چۆن لەم لەم یانی لەم ئەم ئەم parallel war ە گەر هین گونجاو بێ بیڵێم ئەم شەڕە هاوتەریبە تێبگەینەوە. کاک یاسین لە زانستی حوکمڕانیە هەموو ئەم دەوڵەتانی کە دەوڵەتن یعنی من دەوڵەتێکی وەکو هین ناڵم وەکو عێراق یا وەکو سووریا کە تازە سووریا کەوتووە بەڵ ئەوەی کە دەوڵەتە و لەسەر پێی خۆیەتی شتێک هەیە پێڵێن information operation یعنی ئۆپەراسیۆنی زانیاری. بناغەکەی چۆنە؟ هەموو ئەم دەوڵەتانە دەزگایەکیان هەیە، ئەم دەزگایە کاری چییە؟ ئەو شوێنەی کە ئەوێ کاریگەری لەسەر هەبێ، ئێستا لە ئەستەنبوڵ هەر بۆی بە نموونە پێ بڵێم، شوێنێکیان هەیە بۆ ئەو دەزگایە، سەیری کوردستان ئەکەن، سەیری هۆزەکان ئەکەن، هۆزەکان کێن؟ کەسە ئاینیەکان کە کاریگەریان هەیە لە کوردستانا کێن؟ ڕۆشنبیرەکان کێن؟ ئەمانە هەندێکیان هەندێکیان هاوکاری دارایی ئەکرێن، هەندێکیان هەرەزان بزانن کاریگەری لەسەر ڕووداوەکان کە ئێستا ئێستا تیمێ لە ئەستەنبوڵ دانیشتوە نیە لەم شەڕی میدیاییانە ئێستا بۆ نمونە نمونە بۆ من لە پەیجەکەم ئەگەر سەیرکەی لە فەیسبوک خەڵک وشیارەکەم وەڵام ئەم پەیجە پەیجی میتە بۆ سەیرەکەی لەم گەرمەی شەڕا تۆ خەریکی یەک بوو هەموومان دەنگمان بۆ بەیەک وتارێ بڵاوەکا چی؟ مێژوونووسی بەریتانی ئەوە نمونەیەکە بەن و مێژوونووسی بەرا نازانم چارلز کێ ئەڵێ نە نەتەوەی کورد هەیە نە کوردستانێ تەبەن ئەمە من چوار ساڵەوە پێش وەڵام ماوەتەوە ئەم پیاوە ڕاستەخۆ پرسیاری ئەڵێ وەڵڵا مێژوونووسم بەس یەک حرفم لەسەر کورد نەنووسیوە باشە تۆ لەم وەختە پەیجێکی کوردی تەمەن پەیجی کوردی بێ دایک و باوکە ئەمە میتا بێ بگیرێ و هەرەمە ئەم بێوانە هەمووی بگیرن بەڵام بڵاویە کاتەوە بۆ من نێنەرن مامۆستا وەڵامی بەزم من مەڵام ماوەتەوە بەڵام ئەمە بێ ئێمە ئامادەبین ئەم شەڕە شەڕی بێنی بەشێکی زۆر لەسەر ئەرز نییە هەموو ئا یعنی لەسەر میدیا ئێمە بەڕاستی ئێمە ئەبێ لەسەر کاریگەری جیهانی دروست کەین ئێستا ئەم پرچە یعنی ئەم ئەم کەزی کەزی بەڕاستی یعنی ئەمە یەکێ بوو لەو شەڕە شەڕێکی پلانداڕێژراو نەبوو بە شەڕی ڕۆح بوو لە ڕۆح و دڵ و هەناوی کوردیەوە هاتە دەرەوە ئێستا دوێنێ هینێکیان گرتووە سیستەرێکیان گرتووە لە وڵاتی تورکیا کە کردوێتی لە بەرەوەی کاریگەری ئەزانن جا ئێمە ئەگەر بە پلانداڕێژراوی ئەمەمان کرد چارلی چارلی چاپلن. چاپلن وردە وردە خەڵک زۆر گرنگ ئا بەڵام ئێمە ئەگەر هەزار کەسمان هەبێ لەسەر تویتە من خۆم ئێستا وازم لە فەیسبوک وانە هەر بە تەواوی هێناوە لەوێ کارەکەم ئەو ویستم ئەو پرسیارەش لێ بکەم ینی مەدانی شەڕی شەڕی هی میدیایی ینی جاران کەناڵە فەزایەکان بەس خۆتەزانی کەناڵە فەزایەکان هەمووی هی نەکرێ capture ەکرێتەوە دیسانەوە ئەهێندرێتەوە ناو تۆڕە کۆمەڵاتیەکان مەدانی باش بۆی کە شەڕی تا بکەین. پێ دوای هینە ئێکسە وایە من خۆی هینی هەیە بڵین ئاستی جیاوازی هەیە لە ناو خۆی یا فەیسبوک چووکە زۆربەی وەکو کللتور بۆ مۆبیلیزەکردن بۆ تعبیەکردنە فەیسبوک و لەوانەیە ئینستاگرام گرنگ بێ بەڵام کە ئەچیتە ئاستی جیهانی بۆی کاریگەری لەسەر کەسایەتی جیهانی هەبێ ئەبێ لە تویتەر کارکەی و بە ئینگلیزیش کارکەی چونکە ئینگلیزی یەکسەر ڕاستەوخۆی بینێ لەبەرەوە ئێستا بۆ نمونە من تویتێکم کرد لە سەرەتای ئەم بەزما لە حەلەبا کە حەلەب نەگیرا تویتێکم کرد کابرایەکی سیاسیەکی گەورەی بەریتانیە ملیۆنێک و 800 کەسی هەیە تویتەکەی منی بەکارهێنا یعنی ئەمە بۆ ناڵم بۆی من بەس ئەمە نمونەیەکە دەبا من هزار من هەبێ هزار کەسی وەکو من هەبێ تویت بکە لەسەر ئەم بابەتانە هەرەوە نییە بە ئینگلیزی لە ڕووداوەکان بخوێنیتەوە و قسەی لەسەرکەی بە کورتی ئەتوانی کاریگەری هەبێ بەڵام ئێمە فەیسبوکیشمان هەیە ئینجا بۆ تویتەر بۆ نمونە کاریگەری لەسەر سعودیەکان سعودیەکان لەسەر تویتەریشەکەن هەر یعنی بە عەرەبی یعنی وەکو کلتور سعودی زیاتر لە تویتەرە تورک لەسەر تویتەرە جا ئەوەیە بۆیە ئێمە ئەمێ دەزگایەکی ڕێکخراومان هەبێ سێرکە یعنی ئێستا بۆ نمونە یعنی بە ئاواتەوە میدیایە هەبێ ئەم شەڕە بکە ئێستا سەدان ڤیدیۆ بڵاوەکەنەوە کە کورد دوێنێ هاتۆ بۆ ئێرە بە عەرەبی بە ئینگلیزی بە هین بەڵام ئێمە ڤیدیۆیەکمان نیە بە جیهان بڵێین کێین یەک ڤیدیۆم پێ بڵێ لە عالەما بڵێ کورد یعنی ڤیدیۆی زانستی ئەڵێم کە ئەوەی ئەو ئەوەی بۆم باس کردی ئەو نەخشەی کە ئێمە سەرەکی یەکەم جوتیاری یەکەم خەڵکی سەرم زەویین بە هەموو بەڵگێ باشە ئەمانە ناکەین بە عەرەبی بە ئەنگلیزی چونکە بۆ تۆ بەشێکە بێ خەڵکەکەی خۆ زینوکەیتەوە بەشێ دەرو دراوسێکە عەرەبەکە بەشێ جیهانیەکە یعنی ئەمانە ئەبێ بە ڕێکخراوی دەمن من و تۆ هەریەکەمان هەوڵێگەین بەڵام من و تۆ جیاوازە کە ئێمە بە دەزگایەکی ڕێکخراو ستراتیژیەت دانین چۆن لە مۆختا کار بکەین چۆن سبەینێ کار بکەین چۆن ساڵی تر کار بکەین پێویستی بە ئەو دامەزراوەیە کە وتت information operation خو چاوەڕێوە نەکەین بەداخەوە ئەبێ میدیاکان ئەو دەورە ببینن خۆمان بیکەین. ئەبێ ئێستا ژووری ئۆپەراسیۆنی وەڵامدانەوە، وەڵامدانەوە بە ڤیدیۆی عەرەبی، بە ڤیدیۆی ئینگلیزی، ئەمە زۆر گرنگە، وەڵامدانەوەی کە. جا بزانی لە کوێش دایانی. لە کوێ دایانی، ئەوە زۆر گرنگە لەوە بەی کە کە کورت کراوە بە هین وەڵامی ئەوە نییە. من برادەرێکی میدیاییم ناوی ناڵم پەیوەندیم پێوە بکەن کاکە بۆ خاتری خوا عەرەب هەموو ڕۆژێ ڤیدیۆ بڵاوەکاتەوە با ڤیدیۆیەکمان هەبێ بە عەرەبی، با من نموونەیەکە پێ بڵێم. 10 ساڵە دە ساڵە بێ ئەو خەزعەل ماجدی نازانم بیستوتە مێژوونووسێکی عەرەبە کتێبەکان دە ساڵە ئەڵێ کورد کورد هەر کوردە کورد هیچ دوێنێ بە حساب دوێنێ لێ بووینۆمانە و میت یەک حرفی لێ بەجێ من نەماوە یەک بەردی لێ بەجێ نەماوە باشە هەر بۆیان نارد منیش سەرقاڵ وتم بەڵا دانیشتم پرۆژەی خۆم هەر خۆم باشە یەک ڤیدیۆم دەرکرد بە عەرەبی تاوان هەر خۆمم ئەونە جوڵە مەکرد و هەستە و دانیشە و هینەکە بگرە هەندێ هەڵەشی تایە بەڵام گوێم نایە مهم وەیە تۆ هەر بە مەبەستیش من کوردم با عەرەبیەکەم چاکم نەکردەوە هەر بە بڵاوم کردەوە هەفتەیە دوای من ئەڵێ کوردەکان میدن باشە بۆی پێ بڵێم زۆر زۆر کاریگەری ئێستا من لە ئینستاگرامە یعنی کە کە ئەڕۆم یان بڵین هەم followers ی هی غەیرە کوردم هەیە هەم خۆشم هەم خۆم یعنی بڵین follow ی کۆمەڵی خەڵکی هی عەرەب و غەیرە عەرەب و ئەوانم کردویانی بەڕاستی لە هینا لە ئینستاگرامە یعنی ئێستا بۆ نمونە کەزی و کورد بۆ بە trend ینی پشگیرێکی زۆر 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 ینی هەتا یا حتا لە ناو عەرەبەکانیش ینی ڤیدیۆی زۆر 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 باش ئەکرێ لەسەرەوەی کە ئەمە ئەکرێ زوڵمە و ئەو خاکە خاکی خۆیانە بگرە زۆر زۆر زیاتر لەوەش خاکی ئەوان ینی شتی زۆر ئەوە ئەبینی ڕاست ینی ئێمە لەوەشا تا ئەندازێ بەختمانەیە لە بەروی خەڵکێکی باشین و ئەوەنە چاکەمان لەگەڵ خەڵکی جیاواز جیاواز ئەکرێ ڕاستەکەی زۆر ینی ئەوەی CNN ینی جەنابت ئاگادار بوو ینی پێم وابێ ینی پلە بڵین سەربازێکی پلەداری پلە بەرزی هین هی ئەمریکیش بوو بازم ژنەکەی نامێکی نووسی بوو لە CNN خوێندیەوە زۆر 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 کاریگەری هەبوو. جار نییە ئەو وەختەی کە ترەمپ ها جارێکی تریش پشتی ها بەڵێ لە عەفرین. ڕێیا تورک بێتە ناوە ئەو وەختەش هینێکی بڵین کۆدێکی ئەخلاقی هەیە لە ناو سەربازە یعنی وەکو سەربازی ئەمریکی کۆدێک هەیە کە یعنی هەندێ هەیە زۆر دڵگرانە یعنی لە ئاستی باڵای ئەمریکا وەزیری دیفاعی پێشوو یعنی وازی هێنا لەسەر ئەو شتانە ئەزانی یعنی هینێک هەیە بڵین بڵین کۆدێکی ئەخلاقی هەیە لەناو ئەوانە بەڵام وەکوتم ئەم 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 بزوتنەوە بەرژەوەندی خوازە نوێی ناو ینی تا ئەم پیاوە لەسەر حکوم بێ مەترسی زۆرە لەسەر ئێمە من نازانم دواتر چییە بێ ئەوە هەر لەسەر ئێمە نیە پێم وابێ هەموو دنیا هەموو دنیا دنیاش لە قانووە بەڵام کێشەکەشەوەیە ئێستا ئێمە ئەم لاشمان نازانین چی لێ یعنی ئێران چونکە بۆ ئەمانە دوژمنن بەڵام هاوسەنگی دوژمن گرنگە بۆ ئێمە یعنی ئێمە بێ سەیری یعنی فارس و هین کەسی دۆستی تۆ نییە بەڵام تۆ بۆ هاوسەنگی دوژمنێک بزانی چی لێ یا چیەکە گرنگە بۆی بزانی چی ئەەکەی بەڵام ئێمە بەداخەوە کوتم. ئامادە نین بەڵام نابێ کۆڵ بین ئێمە خەریکە یعنی چەکێکی نوێ دروست بێ ئەم چەکی یەکبوونە یعنی کاک یاسین هینی بەڵێ ئەوە حەزەکەم قسەی لەسەر بکەین یانی کورد بوون لە مێژوو لە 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 پێش سەدەی سەرەتای سەدەی بیستا تا ئەندازەیەک یعنی هاڵێ وجود وجود بالقوەیەکی هەبووە ینی هەبووە پۆتەنشەڵەتێک بووە هەمومان زانیومانە کوردین کە یەکترمان بینەوە دڵمان خۆشە بەڵام زۆر نەیبەستونەتەوە بێکەوە بەڵام لە سەرەتای سەدەی بیستەوەی تر شتێک گوتاری کوردی دروستە بێکەوەی هەمومان یەکین ئێمە بەڵام لە سەرەتای سەدەی بیستویەکە ئەم تەحەولە گەورە ڕۆیە ینی یانی ئەتوانم بڵێم سەرەتا نا تەقریبی تر چارەکی یەکەمی هی سەر سەدەی هی بیستویەکە یانی شتێک دروست دەبێت کە ئێستا ئەتوانم بڵێم وجود بالفعلی هی هینە یانی ئەوە ئەوەیە کە نەتەوە بە فعلی ئێستا خەریکا دروست دەبێ یانی ئەوەی کە هەر هەموو بەشەکان بەیەکەوەن یانی یەک تێکەڵ بوون هەیە زۆر بە دەگمەن لە خۆرئاوا تۆ بۆ نمونە خۆپیشاندانی ئەوەندە گەورە دەبینی کە هەموو کورد بەیەکەوە بێ و ئەوە لە کوردستان تا ئەندازەیەک بۆ بە لە بەشەکان جیاوازەکان و سەیرەکەی پێداویستی ئەڕوا چەک ئەڕوا سەر شەڕڤانی هیچ پارچەکان ئەڕۆن لە دوێنێ پێرێ بوو شەڕڤانێکی هی کوردی ڕۆژاڤای ئەڵێت لە بە هەر کۆڵانێک ئاڕۆم سەلام لە کینەکەم سێرەکەم یەکێک لە باشوورات وکێک لە باکوورات وکێک لە ڕۆژهەڵات هاتووە ئەوە ئەم دەرکەوتە تازەی هی کوردبوون چۆنە خوێنیتەوە پێت وایە یعنی ئایا هەر کارەساتەکەی هی ڕۆژاڤایە یا شتی تری لە پشتەوەیە؟ کاک یاسین یانی من ئەونەم داخەیە جاری وایە ئەڵێم ڕۆژێ هەر بە داخەوە هی نەبم یانی بۆ یانی سەوەی بەڕێزت باسی کرد هەموو دەزگای جیهانی هەمان شت دەڵێ یانی ئێمە لە سەدەی 18 و 19 هەستی کوردبوون دروست بووە جا با سەیری هەستی کوردبوونی چەند بەقوەت هەیە بەڵێ. هەر لە ساڵی 1031 نامەم هەیە باشە نامە میرێکی کورد لە باکوور نامە ئەنێرێ بۆ میرێکی تر ئەڵێ من و کوردستان لە وەزێکی لە هەلومەرجێکی خراپین داوای هاوکاریەکە من و کوردستان نەک نەتەوەیی بەڵکو خاکپارێزی هەبووە یعنی ئەمە بەڵگەنامێ من نایڵم ئەخرەمە زۆر گرنگە یعنی خەڵگە لە کوردستان ئێمە تێگەیشتنی ئەمڕۆ پەرتوکە کوردیەکان یعنی مێژووە کە ئەڵێ وەڵا سوڵتانی سلجاقی سلجوقی ناوی کورد ئاخر تۆ سەیری ها بۆیە خۆناسین گرنگە یعنی تۆ شعرە بینی لە باکوورا نووسراوە دەمن شعرە کوردیەکان بە داخەوە فەوتاون بەڵام دڵنیا بە کە شعری عەرەبی هەبێ شعری کوردی بە هەزاران هەبووە بە شعرێکی زۆر بەقوەت نزیکەی هەزار ساڵ لەمەو پێش لە باکوورا نووسراوە کە باسی هینەکە ئەڵێ هینەکەی ئێمە بڵین ئێمەی وەکو بنەماڵەکەی خۆیان هاوکاری تۆین بە بازی کورد دەڵێ بازی کورد تا موسڵ ئەگرێ عەرەبیەکەیم لەبەر نییە ئێستا نەشم هێناوە بەس لە پەرتوکەکەما هەیە ئەڵێ ئێمە لە پشتین لە بەرچاوی عەرەب و عەجەمە ئەمە هەزار ساڵ لەمەو پێش ئەنجا شعری تری هەیە ئەڵێ خوێنم کوردە هەزار کاکە ئەمە هەزار ساڵ لەمەو پێش باشە یەکێکی وەکو سەرهەنگی داودان سەرهەنگێ داودان سەرهەنگێ دا ئەمە هەزار ساڵ تەمەنیەتی هەزار و ئەونەش ئەز کە نامە من سەرهەنگێ داودان چەنی مەگێرم هەردان مەکۆشم بەری ئاینی کوردان ئەمە هەزار ساڵ تەمەنی هەیە ئەزانی گۆڕەکەی لە تەوێڵەیە من چوومە سەر گۆڕی موچڕکە بە گیانما هات ئەم وتە وەرە ئیستا بوایە ئەم ئەم گۆڕەمان وەکو وەکو نزرگەیەکی هەموو کوردێکی یعنی کە کەواڵم یعنی دڵم پڕە بێ کە تۆ وەرە سەرهەنگێ هەبێ ئەو شعرە مەزنە هەزار ساڵەم و پێش ئەڵێ من لەگەڵ دەستێ لە کوردانا خەریکی پاراستنی ئاینی کوردانین ئەمە هەزار ساڵ تەمەنێتی باشە گۆڕەکەی لەویایە کە چیرۆکەکەم نووسیوە لەسەر پەیجەکەم سەیری کە یانی کە واڵم موسرکەم پێ کاک سینەما ناگێڕم چونکە من بە یانی من لە کوردبوو ناژیم هەموو ڕۆژێکی ژیانم کە چووم تەقەم لە ماڵانە لە تێڵە ئەرێ گۆڕی سەرهەنگ لە کوێیە گۆڕی وتی کچێکی گەنج وتی وەڵا لە دایکمە پرسم دایکی چکە دایکی بە تەمەن بوو ینی خەڵکی تێوڵە نایزان ینی ئەیزانن لەگەڵ ڕێزمە بۆ ناڵم بەڵام ئەبوایە نەکەن ئەبوایە لە کرماشان خەڵک بیزانیە یعنی سەرهەنگ ئەونە گرنگە کەچی ژنێک هات کوردانە پێشم کەوت و بەڕێگا بە ئاسمانەکە وتی وەڵا جاران خەڵک هاتن و ئێستا ئەمانە هینە بڵین بڵین خورافاتە ئەوەی ترسم دەوەرە بچینە سەر گۆڕی گەورەترین مەزنترین جا ئەمەیە ئەم ئەم کوردبوونە ئەمە باسی بۆیە ئەمە پێشەکی ماڵی ئێمە ئەم کوردبوون بەس ئەمە ئێم جا ئەمەی کە ئێستا هەیە جیاوازیەکە چی؟ لەم لەم سی ساڵی حوکمڕانیە بڵێیت و نەڵێی ئێمە خەریکی دابەشکاریەک بووین تیۆری فلان و فلان حیزب و فلان زۆن و فلان تیۆری ئاینی و ئەمانە هەمووی کراوە ناوی هیچیان ناڵێین چونکە ئێمە لە دەرەوەی یاری حیزبین ئەمانە نەیانتوانی نەیانتوانی خەڵک خۆی بکا بە خاوەنی ئاڵا نەیتوانی خەڵک خۆی بکا بە خاوەنی خاک. بەڵام ئێستا ئەزانی گرنگی ئەم کوردبوونە چییە کاک یاسین؟ ئەمە زۆر گرنگە. گرنگی کوردبوونێکە لە هەناوی خەڵکەوە دروست بووە. یعنی کەس بە تۆ ناڵێ چۆن کورد بە. یعنی من ئەو ڕۆژە نیقابیەکم بینی پرچی کردووە بەسەر نیقابەکەی ئاخر ئەمە زۆر گرنگ بە چاوی دیارە بەڵام پرچی کردووە ئەمە تۆ ناتوانی بۆ بڵێ کوردی بوونی تۆ کوردبی بوون نییە. ئەیەوێ ئەو مانایە بە کوردی بوونی بە سەردەمێکی نوێ. ئەوە سیت خاوەنی کورد بوونە. کەسیش ناتوانێ بیپسەنێ. چونکە حیزبێک یا گروپ یا تاقمێ بۆی پێناسە نەکردووە. پێناسەیەکی ڕۆحی ناو ئێستا من بە نەوعێ ئەڵێم کوردم کە لەگەڵ تۆ ئاوا ئەکەم یانی بە نەوعێ ئەڵێم بەڕێزت بە نەوعێ یا یا ئەمانەی کە لەم پرۆگرامان هەموو هەریەکە و بە شێوەیەک ئەمە زۆر گرنگە ئێستا کوردبوونێ لە هەناو هەناوی تاکی کورد لە هەر چوار پارچەکە هاتۆتە دەرەوە. یەکێ بە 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 کەزیەکەی کا یەکێ بە ئاڵاکەی کا یەکێ ئەچێ بە یعنی گۆرانی بێژێ هەیە کاک محەممەد گەرمیانی نازانم بەڵێ. بنەماڵەیەکی زۆر کوردن ئەم کوڕە زۆر کارەکا لەسەر پاراستنی مۆسیقا لەم بەینانە ئەم چیرۆکانیان مۆ ئەو ڕۆژە قسەیە کرد و گۆرانی وتی ئێستا من کوڕە شەرڤانم تەمەنی 39 ساڵە باوکی چووە بۆ ڕۆژاوە بۆ شەڕ یعنی سەیری ئەم چیرۆکانە یعنی تۆ سەیرەکی کوردبوون ئیتر ئەمەیە کوردبوون باوکی لەو تەمەنە ئەچێ ئەمە ئەمەیە کە هەر یەکەمان بە شێوەیەک ئەڵێین کوردین و کەسیش ناتوانێ پێ بڵێ ئەویان کوردبوونەکە نیە. ئەتوانین خاوەنی کوردبوونین. ئەتوانین بڵێین کوردبوونی ئەم جارە بزووتنەوەیەکی خۆڕسکی میللیگەرای تەواو کە لە ژێرەوە هاتۆتەوە دەرەوە. شۆرشە، یانی شۆرشێکی کوردبوونە و کەسیش کەسی ئەوانەی کە دژ لە یانی تەنانەت حیزبەکانیشی داچڵەکان چونکە ئەونە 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 پڕە لە وزەیەکی داخ و داخ و ئاهی یعنی سەدان ساڵە لە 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 زوڵم بەرامبەرمان یعنی تۆ کە یعنی من تۆزە لەم پێش لەگەڵ حەلەب قسەم کرد یعنی ئەونەی برینار کردووم ئەم ئەم زوڵمەی کە بەرامبەر خەڵک بە بینینی ڤیدۆی دانوستانی هی بەڕێز کاک مەسعود لەگەڵ مەزڵوم کۆبانی لەگەڵ تۆم باراکە خەڵک یعنی من چەنەها خەڵکم بینی کەوتیان گریاوین ئەو شەوە زانی یعنی حتا خەڵکیش کە پارتی نیە و بگرە ڕەنگە ڕقی لە پارتیش بێ ئەوانە بەس کە بینیمانتیان دۆخی کاک مەسعود دۆخی مەزڵوم کۆبانی و دۆخی حتا هەموو ستافەکەیانی کە سەیریان کرد یەکسەر هەستمان کردووە ئەوە ئیتر کارەساتێک بەڕێوەیەوە ئەو یعنی ئەوش ڕەمزینێکی زۆر زۆر گەورەی هەبوو. بەڕاستی یعنی ئەمڕۆ من ئەب زۆر گرنگە کاک یاسین کارمان لەسەر ئەکرێ یەنی ئەبێ باوەش یەنی تۆ نەیارە نەیارە کوردەکە یەکێتیە پارتیە ئەوە ئەمە ئەوە ئەبێ باوەشی پیاکەی کە باوەشی پیا کرد تۆ درزێکی کەم کردۆتەوە یەنی ئەبێ ئێمە وشیار بین کارمان لەسەر ئەکرێ کە درز دروست کرێ جا ئەوە زۆر گرنگە من زۆرم پێخۆشە کە خەریکە حیزبەکانیش ملێن بۆ ئەوەی کە یەکین چونکە دەرک بە مەترسیە گەورەکە ئەکەن یەنی ئەو ئەو وێنانەمان بینی بەڵام من یەک ڕەخنەم هەیە هەستەکەم سەرکردایەتی کورد زۆر مەجال بەم پیاوە خوێڕیە ئەم پیاوە زۆر خوێڕیە بازرگانێکی خوێڕی بێتەربێت بە هەموو باموو بە هەموو هینێک بەڵام هەستەکەم لە ئاستی کوردیا ئەبێ زۆر بە تونگی جوابی بەنەوە چونکە سوودی نیە ئەم پیاوە نەبێ بڵێی ئەو پیاوە بە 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 یعنی بە تونگی وەڵامی بەیتەوە باشترە چونکە ئەو بڕیاری خۆی یاوە بەڵێ. لە ئەوەڵیشەوە من یعنی من ساڵێکە تویتەکانمە توانی بین لە وەختۆ کە هاتووە من قسە لەسەرم پیاوەکەم لە لە بە ئینگلیزی ئەم پیاوە کە هاتووە بڕیاری خۆی یاوە ئەیەوێت دەسەڵاتی بڵین تورکیا و عێراقیش تەنانەت یعنی ئەوێ لە کورد با یعنی چونکە پارەی بۆ وەرگرتووە یعنی کابرا هەر ڕێک یعنی بەرتیل خۆرە بۆ ئەو کارە لەبەرەوە ئەبێ وەکو خۆی مامەڵەی لەگەڵ کرێ ئەگەر لە پشتی ئەوە لەگەڵ ئەمریکا قسە ئەکرێ جیاوازە بەڵام ئەو پیاوە حەقە یانی هیچ ڕێزێکی لێ نەگیرێ لە ئینا چونکە هیچ ئەجێندایەکی بێگانەی تورکی و قەتەری و مانەوێ هیچ شتێکی پێ نیە بەرامبەر. بەڵێ کۆتایی لەبەر و بەشی کۆتایی ڕۆین حەزەکەم تایبەتی کەین بە مەترسیەکان. ینی ئێمە لە یەکەم جار نییە لە مێژوە ڕووبەڕووی مەترسی ئاوە گەورە بینەوە ینی ئێستا خەڵک پێی وایە هەر ڕۆژاڤایە بەڵام باشوور و هەموو بەشەکان لە لە ژێر هەڕەشەی گەورەیان ڕاستەکی بە خوێندنەوەت بۆ مێژوو شێوازی ڕووبەڕووبوونەوە کە چۆنە و ئێمە تا چەند ئامادەین و تا چەند گەشبینین لەم هەڕەشە گەورەیە دەرچینەوە؟ پێم وانە من من ئەوەتی یعنی ئەوی لە مێژووە زانم من پێشەوەی کە کە من بە مناڵی وا تێگەێنرا بووم کە عەرەبەکان هاتوون و نازانم کوردیان وا لێ کردووەمانە تەبەن کردویانە بەڵام عەرەب دەسەڵاتی نەبووە پاش ماوەیەکی کەم کورت لە موسڵەوە هەتاوەکو بەشی گەورەی هەتا سەر دەریامان بەدەستەوە بووە لە سەردەمی عەباسیە ئەمە بە سەرچاوە بەس موسڵمان بووین و دوای ئەوە خۆمان حوکمی خۆمان موسڵمان حوکمی خۆمان کردووە. لاوازی کورد لە کوێوە دەست پێ ئەکا کە تورک ئەگاتە ئەم ناوچەیە. کە یەکەم تورک ئەگاتە ئەم ناوچەیە، چونکە نەوەتەوەیەکی دڕندە، بێ کەلتور، یەنی سالم بە ناهەق ناڵێ تورکی بێ هونەر، یەنی چونکە بێ کەلتورن، ئەمانە دڕندەی مانەوەن، لە هەوڵی مانەوەن لەوا زیرەکن، بەس لە مانەوە، یەنی سەیرەکەی دەوڵەتێکی وەکو ئەیوبی، بڵین دی ناوی چییە؟ کۆیلەکانی خۆیان دەوڵەتەکەیان بردن مەملوک خۆ دەوڵەتی ئەیوبی مەمالیک ئێمەوە سەرەوە ئەمڕۆ تورک زۆر بە دامەزراوەی ئیش لەسەر ئێماکەی لە ڕۆژاوا ئەوانن لەسەر باشوور ئەوانن تەنانەت من زۆر دەمێکێ لەگەڵ هاوڕیانم لە ڕۆژ هەڵاتیشەکەم زۆر مەترسی ئەڵێم فارس ئەوە نەبێ کەسی دۆستی تۆ نیە ئەمانە هەمووی دوژمنت بەڵام ئێستا ئێران بڕوخێ شتێ نیە بەناوی فارس نی فارس چێ نییە نیە نی بڕواکەیت سەریکە هەمەدانەوە دەست تورکەوە شارێکی وەکو هەمەدان کە کوردیە لە بنەردا 400 ساڵ لەمەو پێش شارێکی وەکو تەبرێز کوردی بوو باشە پایتەختی دەوڵەتی کوردی بووە ڕۆژێ لۆژان تورکی نەبوو ئەم ڕۆسە ڕەگەزپەرستین تورک لە وڵاتی ئێرانە لە تەبرێز و لە ورمێ ئەمانە شاری ئێمن جا مەترسیەکە کە کە ئێستا هێزێک نییە وەکو هاوسەنگی بکە لە ئێرانە ئەونەی تر گەورە بووە بەڵام لە درێژخایەنە تورک گەورەترین مێژوو ینی دوژمنی ئێمە بڵیت و نەڵێ و زۆترین کارەکە سەرێکی لەسەر هەر چوار ینی تەنها ئێرانە بێ لە وڵاتە و ئێشتا ماوە لەسەرەوە کاری نەکەوە بەڵام کاری داهاتوشی حاضر کردو ئێستا شتێ بقەومێ ئازەرەیەکان و ئەوێ جا چی بکەین ئێمە ینی بەڕاستی لە ئاستی حکومەتە یەنی بەڕاستی ناکرێت تۆ تا ئێستا سپایەکە نەبێ ئێستا بۆ نمونە ناوی چییە لە پۆڵۆنیا کە ترسی ڕوس هەیە ئێستا لاوەکانیان چەگارەکەن لاوی بێ خوێندنگە هەمومان چەک مناڵەکانمان چەگار بێ یعنی شەر نییە چەکی پێ بێ بەڵام کە ڕۆژێ هاتنە سەرمان مناڵ بتوانێ داکۆکی لەسەر بکە ئێمە ئێستا مەترسی لە بوونمان هەیە من هەمیشە پڕ لە هیوام، بەڵام ئەبێ بۆ داهاتوو کارکەین مناڵەکانمان ئامادەکەین بۆ ئەوەی بەرامبەر فارس و عەرەب و تورک و هەمووی ئامادەیان کەین. ئەبێ لە باشوورە ڕاهێنانی سەربازی بچێتە ناو خوێندنگەکانەوە و ئەبێ مناڵمان ئامادە بێ بۆ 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 داهاتوو و خوێندنەوەیەکی نوێ بکەین کاکە ئێستا حلفەکان گۆڕاوە لە ناوچەکە ئەبێ ئێستا لەم گۆڕانکاریە نوێی کە دروست بووە تەبعەن لە ئاستی حکومەتە بەڵام لە ئاستی تاکیشە زۆر وشیار بین ئەو درزانەی کە لە نێوانمانە باوەشکە بە نەیارە کوردەکەتە ئێمە لێ کەشتیین ئەم کەشتیە پارێزین کەشتی هەموومانە و کە نوقمیش بوو ئیتر تۆ علمانیت ئیسلامیت یەکێتی پارتی هەر هەموومان نوقمە بین لەبەرەوە باوەشکە بە نەیارەکەتە بە دڵ باوەشی پیا بکە ئەوە بپارێزێ چەنە نەیارێ بێ هەر ئەوە بپارێزێ یعنی لە ئەو پەیامە زۆر گرنگ ئەم کەشتیە بێ بیپارێزین چونکە دژمن خەریکی نقوم کردنیەتی لەبەرەوە بێ بە هەمومان بیپارێزین. بەڵێ کەواتە بێت لە گەشبینانەترین سیناریۆ تاوەکو ڕەشبینانەترین ئیشی لەسەر بکەین یانی. ئەبێ ئێمە هەموو ڕۆژێ بە بە کە هەڵەسین بەیانیان هەموو گیانمان پڕ بێ لە هیوا، هیوا گەورەترین چەکە، ئەمە بۆ ئەوە ناڵێم، بەڵام ئێمە کە هیوامان هەیە لەو پەڕی دەسەڵاتە ئەبێ هەموو ڕۆژێ سەیری دەوروبەرێ بکەی، هەموو ڕۆژێ کار کەی بۆ سبەینێ، ئێمە چیتر ناتوانین هێزی کاک فڵان و هێزی فڵان و هێزی بەڕێز ئەومانە، نەخێر هێزێکی کوردی ڕوون و ئەبێ ئەم نەتەوەیە ڕاهێنان کا لە ئاستی تاکا لە ڕووی سەربازیەوە چونکە لە لە چەند ساڵی داهاتوە لەوانەیە بە ئیشەڵا هەر نابێت بەڵام تۆ ئامادە بە بۆ ئەوەی پێش ڕووداوەکان ئەبێ بەڕاستی ئەمە بێ لە ئاستی سەرکردایەتی کوردستانە یعنی شتەکان بگۆڕێ ئەبێ زۆر بە ڕێکی و زۆر بە ستراتیجیانە کارکەین یعنی تیمی جیاواز لە هەموو شێوەیەک دابنین چی بکەین هەنگاوی داهاتوومان چی بێ بەڕاستی ئیتر چیتر ناکرێ ئەم خەمساردیەی کە هەیە کردوتانە قەینا بەڵام ئیتر ناکرێ ئێمە یعنی لەشیان قبوڵ ناکەین یعنی گەورەی ئێمە بن بەس پێشمان کەون چی ئەکەن با هەموومان هاوکاریتان کەین بەڵام ناکرێ وەکوتم کەشتی هەموومانە بەلێ. ئەبێ بیپارێزین. باشە وەکو دوا پرسیار یانی باسمان لە مەترسیەکان کرد و با باسی هیواکەش بکەین یانی تەسەورەکەی لەم تورک باست کرد کە گەورەترین هەڕەشەیە تەسەورەکەی هاوکێشە نێودەوڵەتیەکان خۆرئاوا حتا چوزانم ڕووسیا چین و ئەوانە ڕێگە بن زلهێزێکی تر لەم مەنتیقەیە دروست ببێ و بە جۆرێ لە جۆرەکان حوکمی ئەوەنە دەسەڵاتیە بێ کە بۆ نموونە دەسەڵاتی بەسەر ئێران، بەسەر سووریا بەدەست، بەسەر زۆر شوێنی ترا پشکێ و ئەوانە تەسەوەرەکە یا یا معادلات یا تا ئیقلیمیش یانی بۆ نموونە سعوودیە ئایا سعوودیە ئیمارات میسر یانی ڕێگە ئەیەن تورکیا بە ئارەزووی خۆی ئەم تەراتێنە بکا ئەم بەش بەرێ ئەو بەش بەرێ ئۆ دەوڵەتی ئێستا دەوڵەتی سووریا دەوڵەتێکی بەکرێگیرە کۆڵۆنیە کۆڵۆنیەکی تورکیە و ڕێگە ئەدری هاوکێشە نێودەوڵەتیەکە ڕێگە ئەیا. کاک یاسین شتەکان هێشتا نەنیشتووە ئێستا ئێمە ئەمووی چەند مانگێ لەمەو پێش بوو کەس نەما لە ساحەکە یعنی تورکیا هەستی بە مەترسی کرد بەهۆی چیەوە بەهۆی ئەو کۆمەڵە چالاکیە سەربازیانەی دەوڵەتی ئیسرائیل. ئیسرائیل. سەری کە ئەمڕۆ شتەکان گۆڕا، یعنی بۆشی هەیە سێ هەفتەی تر بگۆڕێ، ئەمە ینی شتێک نییە، چونکە بۆ لە ئێستا لە هینا ینی لە حاڵەتێکی جێگیریان شلە شلە ئێشتانی هەلو مەرجەکان شلە، نازانین چۆنە گۆڕێ، بەڵام ئەونە شلیشە ئێران لەویایە کە هێزێکە بڵین بۆ وەکو هێزێکی دوژمنی هاوسەنگی. ئینجا ڕووس کۆمەڵێ هاتووە چەند جارێ هاتووەتە قامیشلۆ چا ئێستا وردەکاری دیار نییە بەڵام میسر لە معادەلەکە ئەگەر سەیری میدیای میسری کەی بەرەی کوردی گرتووە خۆشەویستی نییە بەرژەوەندیە ئیماراتە بەرەی تۆی گرتووە ئەویش دیسانەوە ئێشتا بۆ ئەوانیش ڕوون نییە ئیسرائیلیش هێشتا یەک لایی نییە. بەڵام ئێمە ئەبێ بەردەوام هەموو ڕۆژێ خوێندنەوە بکەین یەنی من نامەوێ پێشبینیە بکەم کە ڕوون نییە بەڵام جەنگە جەنگە ئامادە بی یانی تۆ کە ئامادە بووی پێش ڕووداوەکان ئەکەوی. چەند ڕیسک هەیە ئەوەنەش دەرفەت هەیە. ئەوەیە چونکە هەموو شت لە ئێستا لەم چەند ساڵە ئەگەر سەیری کەی هەموو جارێک کە مەترسی دروست بووە دەرفەتی دروست بووە. من کە کە ترەمپ هات وتارێکم لەسەر پەیجەکەم نووسیوە ئەڵێم تکایە ترەمپ هاتووە گۆڕانکاری گەورە بەڕێ تکایە ئەبێ هێزە کوردییەکان خەریکی بەزموارانە ئەبێ خۆمان کۆکەینەوە. ئەمڕۆش هەر هەمان شتە ئەبێ ڕۆژێ زووتر ینی ئەبێ پەلە پەلەییە بکەین پەلەیەکی بە پڕ لە هیوا و چونکە ئەو هیوایی کە خوشک و براکانمان لە هەر چوار پارچەکە ینی من ئەو ئەو ڤیدیۆی کە باسی کرد کە ینی خستمە سەر بینەکەم سەرەکەم چەنە ئەم ئەو کوڕە لە شەڕایە ئەڵێ چێ بۆ هەنگ ئەڵێ لە هەموو کۆڵانێکی ڕۆژاوا سێرەکەی باکووریەک ڕۆژە ئەمە گەورەترین سامانە بەرامبەر دوژمن و دوژمن زۆر لێ ترسێ زۆر بەڵام ئەبێ ئێمە ئەمە بۆ بەهێزی خۆمان بەکار بێنین. جا ئەمە هێشتا دوو بەشیش جوڵاوە بەس باشوور و ڕۆژاڤا جوڵاوە ڕۆژهەڵات و باکوور هێشتا هێشتا مایەتی. دوو بەش دوو برا گەورەکە یانی ئەگەر ئەوانە جوڵە بکەن بە دڵنیاییەوە تورک زەل یانی زەلزەلەی گەورەیان بەرەکەوێتەوە. ئەزای چی کاک یاسین بەرەو کۆتایی ئەڕوا بەڵام ئێشتا ئازارەکە زۆرە جا بۆیە میدیا ئەگەر بەهێز بین ئەگەر ئەم ئازارە بخەینە دەرەوە کارەگەری لەسەر باکوور باکووریەکان بیری نەچێ با گلەییان لێ نەکەین تۆ ڕۆژێ لە لەژێر دەسەڵاتی تورکا بژی وەحشیترین دڕندەترین نەتەوە لەسەر گۆی زەوی تورکە ئەمە یعنی لە ئاستی نەتەوە من یعنی جاری وابێ بە ڕاشکاوی قسە بکەم هەموو ڕۆژێ تاکی کورد لە مناڵیەوە یعنی من کچێک ڕۆژێ داینابۆڵێ کە بە کوردی لە یەکەم وشەم وت یەک زلەی پیا کشام ئەڵێ خوێن بە دەمم هاتە خوارەوە مناڵێکی پێ ساڵ ئا لەو مناڵیەوە ئاوا هینیان ئەکەن تێگەی جا تۆ نابێ خەڵک دانیشتوە ڕەخنە ئەگرێ باکووریەکان بۆ واناکەن کاکە ئەوە سە ساڵە دەوڵەتێ بەو هەموو سامانەوێ کار لەسەر تۆکە ئینی ئاسان نییە بەڵام ئێمەش ئەبێ کاریان لەسەر کەین بە پێچەوانەوە ئەوان هەستێنین چونکە هەستانی ئەوان بەرامبەر بە تورک چون خەریکە بێ بە شەڕی تر دوو نەتەوە بە تەواوی هەستانی ئەوان ئێمە بێ کار لەسەر ئەو سامانە گەورەی نەتەوەی کورد کەین بە بە زمانی تورکی بەس بە کرمانجی بە شت بڵاو کەینەوە لە ئەمە لە ئاستی میدیاکان ئەڵێم ئەو وەختە ئەو شێرەی کە کە نووستووە ئەمڕۆ ینی تا ڕادەیەک واڵم قەت نەنووستونەوانەوەی ڕێزی گەورەمان بۆ هەوڵ و خەباتیوانێ بەڵام بەهۆی هەلومەرجیانەوە ئێشتا ئەو ڕۆڵی مەنگە مەنگە جارێ. ئەتوانن تورکیا بهەژێن بهەژێنن چونکە ئیتر ئەو وەختەی تر هیچ شتێ مانای نامێ یا مە شەڕی مان و نەمان نەمانێت تورکیا ئەوەندە دەستکراوە نابێ بۆی خەریکی باشوور و ڕۆژاڤا بێ بەڕێ بە خەریکی ناوخۆی بێ خەریکی ناوخۆی خۆی بێ. بەڵێ کاک سۆران گیان زۆر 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 سپاس سپاس بۆ زانیاریەکانت سپاس بۆ شیکاریەکانت هەمیشە دڵخۆشین کە ئامادەی تێ و سپاس بۆ بۆ بەشداریت لە پۆدکاستەکەم. بینەرانی بەڕێز و خۆشەویست وەکو کۆتا پەیامیش ئەمەوێ بڵێم وەکو تاک هەمیشە لە شوێنێکا کە چواردەورت چاویان لەسەرە خواخوانا هەڵێک بکەی زۆر وریای خۆت بە هەڵە مەکە بۆچی لەبەرەوەی کە هەڵەت کرد کەوتیت ئەوەنەی تر پاڵ ئەنرێی بۆ ئەوەی کە خزانەکەت زۆر گەورە بێ کە لە کەوتنەکەت هەڵنەستیتەوە. ئەگەر بۆ تاکە کەسێک ئەمە وابێ بۆ نەتەوەیەک زۆر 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 ئەولاترە. ئێمە وەکوو نەتەوە لە ناوچێ لە لە ناوچەیەکاین کە هەر دەسەڵاتێکی چواردەورمان هەر داگیرکەرێک ملیۆنان چاوی لەسەر داناوین بۆ ئەوەی کە هەڵە بکەین هەڵەی کوشندە بکەین کە قەت قەت لێی هەڵنەستینەوە. ئەم هەستی هەڵە نەکردنە لە شوێنێکا کە ئەزانی دەستگرۆیی ناکرێیت و بگرە ئەگەر سەرسمێک بی خراپتر پاڵت پێ ئۆنن بۆ ئەوی کە بە ملشکان کۆتاییت بێ ئەبێ ئەوەندە ئاگادار بی کە خەوت کەم کەیتەوە ئاگاییت ئەوەنە زیا بکەی کە هەڵە نەکەیت چونکە کە کەوتیت وەکو وتمان پاڵ پێ ئەندرێ بۆ ملشکاندن لە ژینگەیەکا کە ژینگەیەکی میهرەبانە کاتێک هەڵەیەکەکەی ئەزانی دەستێکەی ئەتگرێتەوە کە کەوتنێک سەرسمێکەی هەستەکەی شوێنێکێ خۆتی پێ بگریتەوە تا ئەندازە تا ئەندازێک کەوتن و هەڵەکردن زۆر کوشندە نابێ و بەرەو ملشکان ناڕوا بەڵام لەم جەنگەڵەی کە ناوی خۆرهەڵاتی ناوەڕاستە بۆ کورد. ژەهراویترین و پیسترین ژینگەیەکە بۆ ئینسان هەڵەی تیا بکا. هەڵەمان زۆر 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 کردووە بەڵام ڕەنگبێ خوا ڕەنگبێ هەندێ هاوکێشە ئێمەیان گرتبێتەوە و ڕایان گرتبی. ئێستا کاتی ئەوەیە کە هەڵە نەکەین. تکایە ئاگاداری خۆتان بن. تا پۆدکاستێکی تر بە خۆتان ئەسپێرم.